لەگر بۆ سەروەری یاسا ئەسڵان خۆی بە پارێزەری سەروەری یاسا ئازانێ و ئیسپاتی شێکا بۆ ئەمان کە چەند ئەو حیزبەی کە 20 ساڵە بعد سەروەری یاساکە هەفتەیە کە ئیتهامات بە پارتیەکە دڵی مێژووە و ڕاست بۆتەوە و هاوارەکات ئیتر زەمەنی ئەو عەقڵە پیرانە بەسەر چووە کە 20 ساڵە نوزەیان لەبەر ژیان بڕیوە و سامانی وڵات هەواڵوشن ئیتر زەمەنی کاوێشکردن بەڕابردووەوە بەسەر چووە و ئەمڕۆ زەمەنی عەقڵی گەنجان و جیرفانخاڵیەکان و ماناکانی نیشتیمان بۆ نیشتیمان بجێڕنەوە زم ناکۆ تۆ زانیتە خوێنی تۆ بۆتە ڕەمزی شۆڕشی سپی و نێرگز و ئەگەر دوێنێ هەناسەی تۆ تەنها لە نێو ماڵی پڕ لە شوکرانەکەتدا تێی کردبێت ئەوە ئەمڕۆ خەون و ئیرادە و بیری تۆ لە ناو ڕووح و لە ویژدانی هەموومانە لە نێو ماڵ و کوچە و شەقامی شار و ڕۆژمێری ویژدان زیندووەکانی وڵاتدا هەموو ڕۆژێ زەنگی ڕاپەڕین لێدەدات و بۆ ڕاماڵی نیستەم و دەستی غەدر و عەقڵی زۆرداری وڵات و بەرپرسی دز و جەلاد زم ناکۆ ئێمە هەموو قەرزاری تۆین ئێمە هەموو هاوکاری تۆین ئێمە هەموو دۆست و برا و سەرمەشتی گژڕاپەڕینی شۆڕشێژین کە بە ڕژانی خوێنی تۆ و ڕێژوانەکەم دەستی پێکرد عەرشی دەسەڵات لیستەم بۆ دەیانجار لە ڕازاننەوە ڕاناوەستێ هەتا ئەستەم ڕانەماڵێ و جەلاد دەکاتە زیندان و گەندەڵ و زەردی وڵات و لای خوانەکات بەلای خۆی گەورە و میهرەبان زۆر زۆر سوپاسی کاک دکتۆر بەرهەمەکەم سەرۆک ماتێرەی کوردستان چکە یارمەتی کۆمێکی منی کردەکە بسم بۆ دەروری وڵات واحیدە دوامی سەر سوپاسی ئەو کوردانەکەم کە لەناو دەری وڵات یارمەتی منیان داوە سپاسی زیارت ئەنەگەم کە ئەرێکتان کێشەوە هاتم بۆ دەرگەم